دوای بڵاوبوونەوەی زنجیرەی Fallout شتێکی سەیر ڕوویدا ئەویش ئەوە یاریەکانی Fallout کە زیاتر لە یاریەکن لە Steam ژمارەی پیاوانەیان شکان سەرکەوتنی زنجیرەکە دووبارە بووە هۆکاری ئەوەی یاریەکانیش زیندوو بنەوانێ و بگەن بە ژمارەیەک کە پێشتر یاریەکە لە کاتی بڵاوبوونەوەش پێی نەگەیشتووە. یاری Sea of Thieves ژمارەیەکی گەورەی تریشی شکان لە ڕێژەی بەشداربوو لەو کاتی کە بڵاوکراوەتەوە تاکوو ئێستا و یەکێکە لە سەرکەوتووترین یارییەکانی مایکرۆسۆفت. ژمارەکەیان گەیشت بە چەند؟ باوەڕەکەم پێتان بڵێم لە کۆی 25 یاری حەوت دانە یاری مایکرۆسۆفت زۆرترین فرۆشی هەیە لە کۆ؟ لە کۆگای PlayStation بەڵێ یاری مایکرۆسۆفت یان Xbox لەسەر PlayStation زۆرترین فرۆشی هەیە یاریەکان کامانەن؟ هەواڵێکی زۆر ناخۆش بۆ زنجیرە یاری Watch Dogs ئایا لە داهاتوودا ئەم یارییە چی لێ دێت؟ کیلیان مۆرفی، ئەکتەری دیار و بەناوبانگ و سەرکەوتووی هۆڵیوود، لە ناو یاری Far Cry حەوتا ئەبینی وەکو شەڕانگێز، ئایا تاکو چەند ئەم هەواڵە ڕاستە؟ ئەو یاری بەڕاستی خۆم چاوەڕوانم یاری مافیای چوار چ زانیاریەکی نوێمان دەربارەی یاریەکە هەیە و کەی بڵاو دەکرێتوانی و کەی زانیاری نوێشی دەربارە ئەبیستین. سڵاوی خۆتان لێ بێ و سەلام عەلەیکوم بەخێر بێنەوە هاوڕێیان من میر عومەر مەمە زنجیرەیەکی تری پرۆگرامی سپەی gaming ە کە هەفتانە پێشکەشتان دەکرێت بیرتان نەچێت ڵایکی ئەم بڕگەیە بکەن لای هاوڕێکانتان share ی کەن و ڕای خۆشتان دەربارەی هەواڵەکان لە comment ا بنووسن و ئێستاش دەست پێ دەکەین. زنجیرەی Fallout بڵاو کرایەوانێ لەسەر ئەمەزۆن کە لە یاریەکەوانێ وەرگیراوە کاتێک چەکێکی ئەتۆمیە تەقێنرێتەوانێ و بە مەلاین خەڵک دەچنە ژێر زەوی کە shelter ی تێدایە شوێنی خۆپاراستن و دوای سەدان ساڵ دووبارە یەنەوانێ سەر ڕووی زەوی بەڵام چ زەویەک ببینن بەتەواوەتی بوونی نەماوە ئەم بیرۆکەی یاری Fallout ە وەکو وتمان زنجیرەکەی لێ دروست کرا و سەرکەوتنێکی زۆری بەدەستهێنا و بینەرێکی زۆر باشی هەبوو و ئەوانەی یارییەکەیان کردووە چیرۆکەکەی ئەزانن یا شێوازی یاریەکە ئەزانن زۆر بەدڵیان بوو کە چۆن زنجیرەکەش لەسەر هەمان بنەما دروست کراوەتەوانێ بگرە ئەوانەی یاریەکەشیان نەکردووە بیرۆکەکەیان زۆر بەدڵ بوو ئەم سەرکەوتنە گەورەیەی زنجیرەی Fallout بوو بە هۆکاری ئەوەی کە یاریەکانی تری Fallout کە چەند ساڵێکە بڵاوکراونەتەوانێ ژمارەی زۆر گەورە لەسەر Steam کۆگای Steam با بڵێین بەدەست بێن و تەقینەوەیەکی گەورەی بۆ یارەکە دروست کرد ئەمەش نیشانی دەدات سەرکەوتنی زنجیرەکە لە ڕووی مارکێتین و بە بازارکردنەوانێ بڕیارێکی باش بوو کە دروستی کەن بۆ یاریەکانیش دووبارە دروست با بڵێن زیندوو کەنەوانێ لەگەڵمانا بم بزانن ژمارەکان چەند گەورەیە کە یاریەکانی Fallout یان بەشەکانی Fallout توانێتی بیشکێنێ لەم ماوەی ڕابردوو کە زنجیرەکە بڵاوکرا یاری Fallout ی 76 کە سەرەتا هاو سەرکەوتنێکی باشی بەدەست نێهێنا بەڵام ژمارەی ڕیکۆردی پێوانەی پێشتری خۆی شکان کە 73 هەزار کەس لە یەک کاتا لە Steam یاریان بەم یاریە کرد کە چەند ساڵێکە بڵاو کراوەتەوە کە پێشتر لە یەک کاتا 39 هەزار کەس یاری پێکرد دوایەوە بینە سەر Fallout ی چوار کە Fallout ی چوار ساڵی 2015 واتە 9 ساڵ پێش ئێستا بڵاو کراوەتوانێ بەڵام لە یەک کاتا 164 هەزار کەس ڕاستەوخۆ یاریەکەیان ئەکرد ئەمەش ڕێژەیەکی یەکجار زۆر زۆر گەورەیە لە هەمان کاتا یاریە کۆنەکانی تریشی Fallout Fallout ی New Vegas 43 هەزار کەس لە کاتێکە یاری پێدەکرد لە Steam و Fallout ی سێش 11 هەزار کەس یاری پێدەکرد لە یەک کاتا لە کۆگای Steam و لە ئەوروپا لە top ایە لە ڕووی فرۆشەوە واتە یاریەکانی Fallout ئێستا چۆتە پێشەوانێ دوای هەموو ساڵ بڵاوکردنەوەیە زۆرترین فرۆشی هەیە لە وڵاتە ئەوروپیەکان ئەمەش دووبارە نیشانی ئەدات هەنێ جار دروستکردنی فیلمێک یا دروستکردنی درامایەک تایبەت بە یاری ئەلکترۆنیەکان هۆکارێکی گەورەیە کە دووبارە یاریەکانیش ببنەوە بە trend و قازانجێکی زۆر و ناوبانگێکی زۆریشی بۆ یاریەکە دروست کرد چونکە کەسانێکی زۆر لەوانەیە یاری Fallout یان نەبیستبێ یان نەیانزانیبێ چەند تایبەتە چەند یاریەکی چێژبەخش و جیاوازە بیرۆکەکەی لە ڕووی RPG یەوانێ لە دوای بینینی دراماکە یان زنجیرەکە دووبارە گەڕاونەتەوە بۆی و یاری پێ دەکەن یا یەکەم جاریانە یاری بکەن ئایا تۆ زنجیرەی Fallout بینیوە کە لە Amazon Prime بڵاو کراوانێ و ڕاو لەسەری چیە و ئایا پێشتر یاریەکانی Fallout کردووە یاخود نا؟ یاری Sea of Thieves ژمارەیەکی گەورەی تری خۆی شکان ئەویش لە سەرتاسەری جیهان توانی بگا بە زیاتر لە 40 ملیۆن player واتە لەو کاتی یاریەکە بڵاوکراوەتەوانێ تاکو ئێستا زیاتر لە 40 ملیۆن gamer 40 ملیۆن کەس یاریەکەی کردو و یاریەکەی تاقی کردوەتەوانێ و یاریەکە لەو کاتی بڵاوکراوە تا ئێستا سەرکەوتنێکی زۆر گەورەی بەدەستهێنا یەکێکە لە یاریەکانی مایکرۆسۆفت کە لەو کاتی بڵاوکراوە تا ئێستا 100 update ی بۆ هاتووە کە لە هەر update ێکا تایبەتمەندییەک بۆ یارییەکە زیاد دەکەن و ئێستاش ئێمە نزیکین لە وەرزی دوانزەیەمین کە چەندەها تایبەتمەندی بۆ زیاد. دەکرێت هەنێکی لەم ڤیدیۆدا باس دەکەین، ئەویش هاوێشتنی چەقۆیە و ڕووبەڕووبوونەوە و شەڕکردن لە ڕێگەی combat لە ڕێگەی چەقۆوانێ، لە هەمان کاتا بۆمبێک بڵاو دەکرێتەوانێ کە دەیهاوێژیت هاوشێوەیەکی ڕوومانەیە بە ناوی bone crawler، واتە چی؟ ئێسک و پروسکێک کە ئەیتەقێنی لە ژێر زەویەوانێ دروست دەبن و شمشێرێکیان پێیە و لەگەڵ تۆیا شەڕ دەکەن بەرامبەر دوژمنەکانت، ئەمەش وا دەکات لە کاتی ڕووبەڕووبوونەوە ئاسانکارییەکت بۆ بکا. لە هەمان کاتدا تایبەتمەندی حەپل یان grappling لە جیاتی ئەوەی لە شوێنێکەوانێ بۆ شوێنێکی تر بە پێ بڕۆی یا بە مەلە بڕۆی ئەم حەبلە هەڵدەدەیت لە نێوان دوو گردا لە پاپۆڕێکەوانێ بۆ وشکانی لە پاپۆڕێکەوە بۆ پاپۆڕێکی تر ئەم حەبلەکە هەڵدەدەیت و خۆتی پێ هەڵناواسی بڕۆی بەڵکو لە ڕێگەی تەوازنوانێ یا لە ڕێگەی خۆ خلیسکاندنەوانێ لە شوێنێکەوانێ بۆ شوێنێکی تر زۆر بە خێرایی ئەڕۆیت ئەمەش چێژێکی زیاتر بە یاریەکە ئەبەخشێت و لەو کاتەی بڵاوکراوە تاکو ئێستا بەردەوام مایکرۆسۆفت و پەرەپێدان هەوڵیان ناوە یاریەکە بە زیندوویی بێڵنەوانێ و gamer انێکی زۆر پێکەوانێ لەگەڵ هاوڕێکانیان یان ئەندامی خێزانەکانیان ڕۆڵێکی چەتەی دەریا ببینن چونکە یاریەکە هاوشێوەی Pirate of the Caribbean ە لە دورگەیەکەوە بچن بۆ دورگەیەکی تر گەنجینەکان بدۆزنەوانێ ڕووبەڕووی پاپۆڕ و چەتە دەریاکانی تر بنەوانێ یاخود ئاژەڵی زۆر زەبەلاح لە ناو کوێدا لە ناو دەریا و زەریاکاندا ڕاوکەن. ڕای تۆ دەربارەی یاری Sea of Thieves چیە و ئەم سەرکەوتنە گەورەی بەدەست هێنا ئایا شایەنێتی یاخود نا؟ باوەڕەکەم پێتان بڵێم لە کۆی 25 یاری کە زۆرترین فرۆشی هەبووە لە کۆگای پلەیستەیشن حەوت یاری هی مایکرۆسۆفتە کە خاوەنی ئێکس بۆکسە گەیشتوینەتە سەردەمێک ڕووبەڕووبوونەوە و ڕکابەرێتی بازرگانی کۆمپانیاکان گەیشتووە بە ئاستێکی سەیر و سەمەرە بەڵام ئەبێت دەرسی لێ فێربین تەبعەن لەو 25 یاری کە زۆرترین فرۆشی هەبووە لەم ماوەی ڕابردوو ئەم حەوت یاریە کە ئێستا خاوەنداریەتیەکەی دەگەڕێتەوانێ بۆ مایکرۆسۆفت لەبەری کۆمپانیەکانی کڕیوەتەوە یاریەکە خۆی دروستی کردووە زۆرترین فرۆشی هەبووە ئەمیش نیشانی دەدات کە شێوازی مارکێتین و بازاڕکردنی مایکرۆسۆفت بۆ ئەڕوا زۆرترین پارە کۆکەمەوانێ گرنگ نییە گەر ڕکابەریەکەش هەموو کاتێ لەگەڵ سۆنیا هاوسەنگ نەبێ. ئەو یاریانەش یاری Call of Duty ە، ئێمە دەزانین یاری Call of Duty ئەکتیڤیژنی کڕیوانێ مایکرۆسۆفت، بێگومان یاریەکانی Call of Duty تێدایە، Overwatch ی دووە کە هەر دەگەڕێتوانێ بۆ کۆمپانیاکانی ئەکتیڤیژن و بڵیزارد، یاری Sea of Thieves ە هێشتا بە تەواوەتیش بڵاو نەکراوەتەوە یاریەکە، بەڵام لە پلەکانی پێشەوەیە کە gamer انێکی زۆری پلەیستەیشن یا چاوەڕێی یاری Sea of Thieves ەکەن کە پێش تۆزێ باسمان کرد Fallout ی چوارە کە یاریەکانی بێثێزدایە دووبارە پێشوتمان زنجیرەکەی کە بڵاو کرایوانێ لە کۆگای پلەیستەیشنیش ناوبانگی باشتری بەدەستهێنا و فرۆشێکی زۆری بۆ Fallout ی 76 ە یاری ماینکرافتە کە بەڵێ خاوەنداریەتەکەی ئەویش بۆ مایکرۆسۆفت دەگەڕێتەوانێ لەگەڵ یاری Grounded کە سەر بە ستۆدیۆکان یان سەر بە پەرەپێدەرەکانی کۆمپانیای مایکرۆسۆفتە و لێرەدا ئەبینین چی ئەبینین مایکرۆسۆفت دەیەوێت قازانج زیاکە یاریەکانی لەسەر زۆرترین پلاتفۆرمەکان بڵاو بێتەوانێ پێشتریش بینیمان وا Sea of Thieves دێت و یاری Hi-Fi Rush یشی هێنا و لە داهاتوودا دەڵێ بەشێکی یارییەکانی تریشمان بۆ نینتەندۆ و پلەیستەیشنیش دێت. ئەگەر نەتوانین لای خۆمان فرۆشمان زۆر بێ با پلاتفۆرمەکانی تر بەکاربێنین کە بە مەلاین player یان هەیە دووبارە قازانجمان بۆ بگەڕێتەوانێ و لە ئێستادا دواوی دەستیان گرت بەسەر ئەکتیڤیژن و بڵیزاردا و پێشتریش بێثێزدا و چەنەها یاری کۆمپانیای تر ڕێژەیەک و زنجیرە ڕێژەیەکی یاری زۆر گەورە و زەبەلاحیان هەیە کە بە مانگانە مەلاین یا سەدان ملیۆن دۆلاریان بۆ پەیدا دەکات شێوازی بیرکردنەوەی مایکرۆسۆفتە پێچوانە و لەو باوەڕەیا بی ڕۆژێ یاریەکانی مایکرۆسۆفت زۆرترین فرۆشیان بێ سەر کۆگای پلەیستەیشن کە ڕکابەریانە. هەواڵێکی ناخۆش بۆ gamer ان و هەوادارانی یاری Watch Dogs، ئەم هەواڵەمان لەلایەن کەسێکەوە پێگەیشتووە بە ناوی جۆنەثن کە هەواڵ دزە پێدەکات لە تۆڕی میدیایی ئێکس و تویتەری ڕابردوو. دوای بڵاوبوونەوەی Watch Dogs Legion کە سەرکەوتنێکی باشی بەدەست نەهێنا، جۆنەثن دەڵێت، تەواو خۆری یاری Watch Dogs لە ئاوابوونایە و یاریەکە تەواو بەشی تری لێ بڵاو ناکرێتەوانێ و بە تەواوەتی کۆمپانیای یوبیسۆفت بیری لەوە کردوتوانێ کە ئەم زنجیرەیە بە تەواوەتی بمرێ تەبعەن جۆنەثەن پێشتر هەواڵی بڵاوبوونەوەی کاتی یاری Assassin's Creed Mirage ی پێوتین و بەشێ لە هەواڵەکانی لە ڕاستیەوانێ نزیکە و زیاتر هەواڵی یوبیسۆفتیش بڵاوەکاتوانێ ناوبانگی بەمە دەرکردووە دەڵێ باوەڕ مەکەن کە Watch Dogs دووبارە بڵاو بێتەوانێ و ئێستا پلانی یوبیسۆفت لە جۆر یاری ترایە. تەبعەن ئەمە یەکەم یاری یوبیسۆفت نییە کە بەتەواوەتی بیمرێنێ یان هەواڵی نەبێت چەنەها یاری تریش هەبووە. هۆکاری بڕیاردان و ئیدارەی کۆمپانیاش ڕۆڵێکی گرنگە کە هەنێ یاری یەکەم بەشی و دووەم بەشی باش بێ بەڵام بەشەکانی تری لاواز بێ کە ئەبێ باشتر بێ وا بکات ببێتە گۆڕستانی هەنێ یاری بڕیاری هەڵەی کۆمپانیا تۆ یارەکانی Watch Dogs ت کردووە و ڕاو لەسەری چییە و ئایا ئاخر بەشی کە Watch Dogs Legion ە لای تۆ یارێکی چۆن بوو ئایا لەو باوەڕەی یوبیسۆفت وا بیری کردبێتەوانێ کە بە تەواوەتی. واز لە یاری Watch Dogs بێنێت. لە هەمان کاتیشدا لە سپی گەیمینەکانی ڕابردوو ئاماژەمان بۆ دا کە ئێستا Ubisoft ڕێکەوتووە لەگەڵ کۆمپانیایەکی تر کە فیلمێک دەرباری Watch Dogs دروستکا. ئەمەش دووبارە گومانمان بۆ دروستەکا ئەگەر فیلمێکی بۆ دروستکا دیارە یاریەکە بەناوبانگ بکاتەوانێ. ئایا ئەم بڕیارە ئەیا بە تەواوەتی یاریەکە بمرێنێ یاخود نا؟ ڕای تۆ دەربارەی یاریەکە و ئەم هەواڵە چیە؟ کیلیان مۆرفی ئەکتەری زۆر بەناوبانگ و دیاری سەرکەوتوو کە لە فیلمی Oppenheimer ا دەرکەوت و خەڵاتی ئۆسکاریشی بەدەستهێنا، دەنگۆ بڵاو بۆتەوانێ کە چی کە لە ناو یاری Far Cry حەوت نوێترین بەش یاری Far Cry دەگەڕێتەوانێ و بە ڕۆڵی شەڕانگێز واتە دوژمن، دوژمنی ئەو پاڵەوانی کە ڕۆڵ دەبینێت، ئەم هەواڵەشمان لە هەمان کاتدا لایەن جۆنثانەوانێ پێگەیشتووە کە پێشتر هەواڵی Watch Dogs ی بڵاو کردەوانێ، بەڵام وێنەیەکی بڵاو کردەوە تۆڕی میدیایی ئێکس کە پێکهاتبوو لە چوار وێنە، ژمارە حەوت، کلیان مۆرفی، بۆمبێک کە ژمارە 72 ی لەسەرە لەگەڵ وێنەی قرژاڵێک، کەسانێک پێیان وابوو نەخێر کلیان مۆرفی دەگەڕێتەوانێ بۆ یاری، بەڵام دوایەوە جۆنەثان دووبارە باسی کرد نەخێر من مەبەستم ئەوە نییە کە ئەم ئەکتەرە بوونی هەیە لە یاری Far Cry حەوتا، بەڵکو ئەم چوار وێنەیەم داناوە هەر یەکە و تەعبیر لە بابەتێکەکە ئەبێ خۆتان بێکیەوە ببەستنەوانێ کە من مەبەستم چییە تەبعەن پێشتر لە Insider Gaming ەوانێ و لە ڕۆژنامەنووس تۆم هێندرسۆنەوانێ هەنێ زانیاریمان پێگەیشت کە بەشی داهاتوو یاری Far Cry Far Cry حەوت یەکەم جار ناوێکی سەتایی هەیە. بێگومان یاریەکان وەکو ناو پڕۆژەیەکی سەرەتا ناوی فەرمی نابێت، دەڵێن یاریەکە باس لە دوورگەیەک دەگات، تۆ لەناو ئەو دوورگەیە، ئەو دوورگەیە دەکەوێتە نێوان کوریای باکوور و کوریای باشوور، ستەمکارێکی تێدایە، تۆ لەوێدا ئەندامانی خێزانەکە و کە زیاتر لە ئەندامێکن گیراون و ئەبێ هەوڵ بەی ڕزگاریان کەی. دوورگەکە بە ناوی کریسمانە و ئەوەی ئەم جارە یاریەکە جیاواز دەکاتەوانێ ئەویش ئەوەیە تۆ ئازادی یەکەم جار کام ئەندامی خێزانت ڕزگار کەی بەڵام تۆ 72 کاتژمێرت هەیە لەناو کاتی یاریەکە ڕزگاریان کەی ئەگەر لە مایۆ 72 کاتژمێرە ئەندامانی خێزانت ڕزگار نەکەی ئەوە کەسێکیان لەناو ئەچێ وە بڕیارەکانیشت با بڵێین پەیوەستە بەوەی کە کامیان پێشتر ڕزگار کەی چ کاتێکی بۆ تەرخان بکەیت و ئەبێ ئاگاداریش بیت مەرج نییە کە چیرۆکی یاریەکە و تەواو کرد هەموو ئەندامانی خێزانت ڕزگاریان بووە واتا چی یاریەک نییە بە هەوەزی خۆت و بە ئیسراحەتی خۆ یاریکی ئەبێ ئاگاو لە کات بێ ناو یاریەکەیە چونکە هەر ئەندامێک کاتێکی دیاریکراوی بۆ دانراوە لە هەمان کاتا کاتێکیش کە جۆنەثەن ئەم هەواڵی بڵاو کردوانێ ژمارە 72 لەسەر بۆمبەکە داناوە ئەمە نزیکی دەکاتەوانێ بەڵام بێینە سەر ئەوەی باشە وێنەی کلیان مۆرفی بۆ داناوە هەنێک دەڵێن وێنەی کلیان مۆرفی داناوە چونکە لەوانەیە فیلمەکە پەیوەندی بە بابەتێکەوە بێت کە کلیان مۆرفی لە فیلمەکانیا یا لە زنجیرەکانیا ڕۆڵی بینیوە، بۆ نموونە Peaky Blinders مان هەیە کە باسی مافیاکان دەکات لە بریتانیا، یاخود Oppenheimer کە باسی چەکی ئەتۆمییەکە، لەوانەیە بە شێوازێک لە شێوازەکان چیرۆکی یارییەکە و کارەکتەرەکان پەیوەندییان یەکێک لەو دراما و فیلمانە بێت کە کلیان مۆرفی ڕۆڵی تیا بینیوە نەک خۆی لەناو یارییەکەیا بوونی هەبێ. و بە هەمان شێوەی بەشی ڕابردووش دوو کارەکتەری تێدایە کە هەڵی دەبژێری کارەکتەرێکی نێر و کارەکتەرێکی مێینە وتمان یاریەکە لە نێوان کوریای باکوور و کوریای باشوورە و ئەو شەڕانگێزەی کە ڕووبەڕووش یەبیتەوانێ بەپێی Insider Gaming کەسێکی کوریە کە ئەو دورگەی وەکو دیکتاتۆرێ داگیر کردو خۆم بەڕاستی یەکێکم لەو کەسانی کە چاوەڕێی یاری Far Cry حەوتم چونکە Far Cry شەشمان پێشتر تەواو کرد و زۆرم بەدڵ بوو ئێوەش بە هەمان شێوە چێژتان لێ بینی ئایا Far Cry حەوت بەم شێوازە دەبێت یاخود نا و کیڵیان مۆرفی پەیوەندی چیە بە بابەتەکەوانێ و لە هەمان کاتیشا هەواڵێکی گرنگی تریش ئەویش ئەوەیە دەڵێن لە Insider Gaming ەوانێ خۆت و چەند هاوڕێیەکت ئەتوانن پێکەوە یاری بکەن co-op بۆی چیرۆکی یاریەکە تەواو بکەن کە ئەمە بە تەواوەتی جیاوازە لە یاریەکانی Far Cry کە پێشتر بینیومانە زیاتر لە کەسێک یاریەکە بکەن. ڕای تۆ چیە؟ لە هەواڵی کۆتایی کە دڵنیام زۆربەتان چاوەڕوانی ئەویش ئەوەیە زانیاری نوێ دەربارەی یاری مافیای چوار چیمانێکە خۆم بەڕاستی چاوەڕوانی یاریەکە کەم ئەم هەواڵ لایەن هەژمارێک لە تۆڕی میدیای زمانی کۆراکاسیس پێمان گەیشتووە کە پێشتر هەواڵ دزە پێ دەکات دەڵێ سێ بۆ چوار هەفتەی تر هەواڵێکی نوێ دەربارەی یاری مافیای چوار لەلایەن کۆمپانیای Take-Two وانی ئەبیستین کە خاوەنی 2K و Rockstar یشە تەبعەن پێشتر Hangar سیانزە کە پەرەپێدەر و دروستکەری یاریەکەی وتی ئێمە لە ساڵی 2022 وانە ئێمە دەستمان کردووە هەنگاوە سەرەتاکان بۆ دروستکردنی یاریەکە واتە بە فەرمی ئەزانین کە ئێستا حالیەن با بڵێن کار لەوە دەکەن یاریەکە دروست بکەن هەواڵی تریشمان بەدەست گەیشتووە کە دەڵێن یاریەکە بە Unreal Engine ی 5 دروست دەکرێت واتە لە ڕووی بەدواداکەوتنی تیشک و quality و گرافیکەوە زۆر بەرز دەبێت لە هەمان کاتا چیرۆکی یاریەکە باس لە کارەکتەری بەشی یەکەم دەکات کە سەرۆک مافیا بوو کە دەمانبینی دۆن سڵێری کە سەرۆک مافیایەک بوو لە یەکێ لە ویلایەتەکان لە شاری ئەمریکا باس لەوە دەکات کە لە سەدەی 19. بۆ سەدەی بیستە چیرۆکەکە کە کاتی گەنجێتی چۆن بووە لە شاری سیسڵی بووە لە ئیتالیا یەکەم جار دۆن سڵێری کە خۆی بە عەسڵ ئیتالیە و زۆربەی مافیاکانی ئەو کاتەش ئیتالی بوون چۆن لێوانێ دەست پێ دەکات دەبێت بە مافیا یان سەرۆک مافیا و دووبارە دەگەڕێتەوانێ بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا یان با بڵێین دەگەڕێت دەڕوات گەشت دەکات بۆ ئەمریکا و لێوانێ ئیمپراتۆڕێتی مافیاییەکەی دەست پێ دەکات ڕای تۆ دەربارەی ئەم هەواڵە چییە و ئایا یەکێکی لەو کەسانەی کە چاوەڕوانی یاری مافیای چواری و بەشەکانی تری کردووە؟ خۆم بەڵێ چاوەڕوانم. و لێرەدا هاتینە کۆتایی سبەی گەیمینی ئەم هەفتەیەمان بە هیوای ئەوەی بەدڵتان بووبێت چێژ و سوودیشتان لێ بینیبێت لەیاد نەکەن ئەم بڕگەیە ڵایک بکەن لە هاوڕێکانتان share کەن و ڕای خۆشتان دەربارەی هەواڵەکان لە comment ا بنووسن ئەگەر لە social media وە بینەرمانین ڵایک و follow ی هەژمارتان بیر نەچێ گەر لە یوتیوبوانێ subscribe ی کەناڵ بکەن و زەنگۆڵەکەش چالاکەن بۆی ڤیدیۆکانتان بە ئاگادارکردنەوە پێ بگات من میر عومەر بووم لە سبەی گەیمینەوانێ سلام علیکم.